utallige flyktningleire som finnes i verden i dag. Amma jeg tjekker at sendin ordegai panabrani kurd, ام اردگایه ده کویته نیوخاچی ایرانو لنزیک سنوری عراق زمو زوله چی زور لمنو سیه احیا بلام حزب بیدرتانی و سلی شواوی خلق کدکریت درک بو دکیت که کارساتی کروی داوو به هزاران کرد دبینید که آوارو لی قوماون کرد لنیوخاچی عراق دا لنیو شره چی سخت دانو بومباران شو روش نازانتو بردوامم یچک لآوارکانی نیو ام اردگایه ناوی ویانا ویان 12 سالو خلچی کردستان ام کتا هاوشوی دانشتوانی دیکی نیو ام اردگایا جیانی کی سختیه اما جکانی جیانی چی سخت برونی دیار نین چونکه ورزکی نزیگ بهارو هاوینا بلام کاتیک زستان دید ام ناو چیه بهوی اوی شاخاویو چوستانا فرد بن لبفرو سرماو سولا هموش تک دادا پوشه. ویان لگل مالباتکی لجر یک خیوت دادا جی. بنمالی ویان لدائی که کناوی مریمو محمدی باوچیو حوت خوشکو برایکو دا پیری پیگ دید. ویان واتا خوشویستی. بلام وک لبارودوخی کردو بنمالکی دردکوید ویان چش لخوشویستی و خوشکانی جیان نابینه. ویان لگل خونو خلیاکانی من دالانی خوی دادجی کلنیو ام اردوگای دا هیتیان بدی ناین ویان هندگزار لم غریبی و آواری اجدا خون بفروک زنگکانو شرو بمباو دبینید ویان تاک من دال نیا که امبارو دوخه دجوارو سختی بوهاد بیت پیشوا بلکو هزاران من دالی بینازی کرد دبینی که همان چارنوسو آزاریان هست استا احمل زیدی ویانین که کوتوت نوزرگی شروع اما گندی گلاله که دکویت نیوان شاخ سختکان پیش شر جماری دانشتوانی گلاله 15,000 کس بوا بلام استا گلاله وک شاری جنوککان وایا دتوانین بلین ایدی هیچ کسیگ لم شار نماو شوانه چند پیش مرگی که کرد لنیو گلاله دا پارزگاری لکلوپلو مالی هاولاتیان دکن که به هوی شروع هموش تکیان بزهشتو. امشرا زور زیاوازه چون که به هوی سختی نو چکو زوری چکو تقمنی رژیمو کمی امکانیاتی پیشمرگا زیاتر شری پیاوکانا. بوی جلو مندالکان شارو گندکانیان بزهشتو و برو شاخو دولو اشکوتکان رایان کردو. جماره چی زوری جلو مندالیش ریگه چی دوریان بریو و ولاتیان بزیشتوا. کرد نتوی چی گورو کونی میجوین. استش مارهی کردان به 20 میلیون مزنده دکرید. بلام ولاتی چی سر بخویان نیه. دانشتوانی چیاکانی آرارات لترچیاو بشکل سوریا، سوویت و عراق و ایران کردن. لعراق زیاتر لدو میلیون و نیو کرد دجین. چیاکانی کردستان ستاوی آوی روباری دزدو فراتن. ولاتی چی زور جوانو ندیتراو بسدان گلی رازاوو تاوگی بخروش و ستاوی آوی پاکن. خلچی کردستان زیاتر بکشتو کالو خریکن. چاندنی توتن و پتاتو گنمو دانوی لکان کاری سرچیانا. زور بی خلکیش آجالی مالیان هیا. بوی جماره چی زور رانمر دبینید. کردستان او هوای زور او زوره بوی مردارکان زور به آسانی به پی ورزکان لناوته که و بناوته چی دی که کوزکن بلام استا به هوی شر و آجل داری و کشتوغال کردن برو نمانده چید پنج سال پیشی او شری لگلالهی بوید هرکه پیش و چی او شر پیدا بی مزور کیف خوش بوی نر که او شر پیدا بو ای مزور عادز بوی توینا اشکفت او دیانا رزالت مزور دیوا اینجا بعص دستی کر با طیاره هاتن وکو ناپال مو صاروخو او تشتانی فرد دا وکو طیاره بادزر و میکو سیخو او تشتانی دنر دا سر کردستان درقتی او زبکیان ندهات اینجا دهات با سر گندکانی بردومان دا کردو ویان پیش اوی گلاله بزی به هلیت قطابی بو. هروها کاری نومالیشی دکردو هاو کاری دایکو باوکی. ویانو خوشککانی لقطاب خانه هاتونه توا. مندو برسین. دایکو دا پیری شتک درزدکن کناوی خواردنه یان چشتا. دوی اوی کاری نومالی ویان دست پیدا کرد. یچک لکارکانی اوی کدبه
بچیت او بینه بلام او هنان لکانیاو نا بلکود شوینی یه چکل بومبا کانی فروکت زنجکانی رژیم که ببی نیشانه بر امدشتو درکوتو باوچی ویان لشوینک لم زیکانا لویزگی کاربا کار دکات. مانگانه کارکشی برامبر 400 کرونی نرویتیا. بداخو هر جیس اونده کاری نبوه تا پاره پیویستی دست بکویتو بدرستی بجین. هر بو پاره دستی دکوت پیویست بوه همو پیداویستیگ بو خزانه کی 8 کسی دابین بکات. جیانی ام خزانه نمونه که لجیانی هزاران خزانی دی که کشیانو گزرانیان زلم خزانه سختره. دایکی ویان 80 زیکی 30 ساله، بلام 8 مندالی هن. ویان بو خویندن درگای مالاوی کردوتا تخترش. بو اوی هم خوی وانی لسر بخویند هم یارمتی خویندنی خشکو براکانی بداد. لو ناوتانی بدست پیشمرگون هیچ پاره یک بو چون خطابخانه ور نجیرد. بلان به هوی بارو دوخوا دبی خویان کتب و دفتر بو خویان دابین بکن. باوکی ویان هرگیز او پاره نبوا پیداویستی بو خویندنی مندالکانی دست بر بکد. ویان قطابی گورترین قطابخانه گلاله بوا. لپولی چوارم ویان هرگیز کاتی اوی نبو بچیت دروی مالو لگل هاو تمنکانی خوی یاری بکاد. چون که دبو آگای لخشکو برا بچککانی تری بید. بوی هر اوان هاوری مندالی ویان بود. دایدم بسم مال. هه. ریوی ریوی. هه. ریوی به ایمان. هه. سریت شیطان. جانی خلقی گلالا به هوی بارودو خی نوتکوا. لیک دیوان زیکا بلام. او دا هاتوی که لپیشا رنگ زیاواز بید با جانی ویانو بنمالکی. لشوی چی مانگی سیدا بارانی بوم بسر کردستان دا باری. او بومبانه به بیت یوازی بسر شارو گندو سروشتو مرو و جاندار دا باری. زور کس بونه قربانی و زور کس مالو جانیان لدزده. روژی دواتر کردستان را پری و شر دستی پی کرده. هر پیاویک دستی بدفنگ را گیشت بید بو برگری کردن لولاتکی سنگری گرتوا. شاخ و دول و لوتککان همویان بونه سنگری پیش مرگا. گلالا نکویت سنگری پیشوی جنگ بلام لگل اوجده لشر بدور نبوام. او روژویان وک همو روژکانی دی که بحزو پلکردنوا چوتا قطابخانه بلام بینیویتی که ایتر چول بوو قطابخانه یک لعراده نماوا. پولکی ویان چول تنیا وینکی بارزانی به حلواسراوی ماوتاوا که همای خباتو خوندن علای کرد. برزانی پیش آوایا سارک او خوی تلیایا خوی بی هیلی با من سارک من پیش آو من کاکا مصطفی برزان خوی بی هیلی با من سارک من پیش آو من کاکا مصطفی برزان شخی بفرینو برزا بارا بردو من رمزا شخی بفرینو برزا بارا بردو من رمزا تیبانی زوانو سوزا ای کاف سرا خچگا هرا پر لاغولو نسرینا. فروک بوم بهاوی جکانی رژیم دستیان بدا باراندنی بوم کردوا بسر جیان لم هریمه دا. پیش همویان بسر قطاب خانه و نخوشخانه و خانهی بتمنکان دا. کمیک لخوارتری ایرا او بومبانی رژیم هشدم روویان کشتوا که بسر خلچی هجار دا باراندویانا. دتوانم ببلگو بلیم لم شروع بمباران کرده دا گورترین فروکی زنجی
نوێترین بۆمبای وێرانکەری بەسەر هەژارترین و مەزلومترین خەڵکدا بارن. ئەم بۆمبانەی بەکار هاتوون لەبەر ئەوەی هەر کامیان چەند سەد چیلۆ بوون، جیاندارانیش ڕزگاریان نەبووە. ئەم بۆمبارانە کوردانی ناچار بە کۆچکردن کردووە. لەم کۆچەدا هەست بەوە دەکرێت کە تەنیا منداڵ و ژن و بەتەمەنەکان ناچارن بڕۆن و وڵات بەجێ بهێڵن. ئەوە بەڕوونی دیارە کە پێشمەرگە یان ڕاستر بڵێم پیاوی کورد چاونەترس و بوێرن و پارێزگاری لە وڵاتی خۆیان دەکەن و بەجێی ناهێڵن. بۆچی نیتۆ لەسەر شەڕ چییە؟ بیرو باوەڕم ئەوەیە شۆرشەکەمان سەر دەکەویتن و ئینجا ئێمە هەموو دەگەڕینە وڵاتەکەی خۆمان. لە چاتش لە کاتی شەڕی وەلۆ لە تەیارە چونکو ئەو بۆمبایانە فرەدەداتن هەموو ئەو مەیتانە دەکەونە گۆڕی بریندار و خینیان هەموو دەڕژێتە عەرزەکەوە. ڤیانس فامیلیە واریشا لاین بنەماڵەی ڤیان بەتەنیا نین، هەر تەنیا ئەوان نین کە کارەساتیان بەسەر هاتووە. بە سەدان هەزار بنەماڵەی دیکەی کورد ئاوارەی دەشت و چێ و وڵاتان بوو. لە چیاکانی کوردستان بە سەدان ئەشکەوت و کونەبەر دەدۆزیەوە کە بە سەدان خێزان و ژن و منداڵ خۆیان تێدا شاردۆتەوە. ئەوان وێڕای بارانی بۆمب و گوللە هێشتا ئامادەنین خاچی وڵاتی خۆیان بەجێ بهێڵن. ڕۆژ و شەوانی منداڵان لەم ئەشکەوت و چۆلەوانی و بگرە لەژێر خان و چادرەکانیشدا چاوەڕوانی بووە کە ئەگەری هەیە لە هەر ساتێکدا بۆمبیان بەسەردا ببارێت. بەلەبەر چاوگرتنی بارودۆخ ئێمەش ناچار بووین وڵاتی کوردان بەجێ بهێڵین. شەپۆڵی ئاوارەی و دەربەدەری لە کوردستانەوە بەرەو ئێران ڕۆژ بە ڕۆژ گەورەتر دەبێت. بنەماڵەی ڤیان هیچ چارەیەکی دیکەیان نەبوو جگە لە بەجێهێشتنی گەڵاڵە. دوایین شەویان لە گەڵاڵە هەموویان لەبەر هیوان کۆبوونەتەوە، چونکە هەستیان کردووە ئەوە دوایین شەویانە لە شارەکەیان. بەبێ ئەوەی مەبەستیان بێت هەر کامیان باسیان لە هیوا و حەز و ویستەکانی خۆیان دەکرد. دوایین ڕۆژی ژیانی ڤیان لە گەڵاڵە دوور نەبوو لە بۆمبا و مەترسی مردن. بەیانی ڕۆژی دواتر بنەماڵەی ڕەسوول بڕیاریاندا شوێنی ژیانیان لە گەڵاڵە بەجێ بهێڵن. هەموو ئەندامانی خێزان، ژن و منداڵ هەر یەکە و شتێکیان هەڵگرت و ڕوویان لە شەقام کرد و بەڕێکەوتن بۆ ئەوەی گەڵاڵە بەجێ بهێڵن. منداڵان نەیان دەزانی چی دەکەن، بەرەو کوێ دەڕۆن، چارەنووسیان چی دەبێت. بەڵام ڕۆیشتن دوایین بڕیار بوو. بچووکترین منداڵی ئەم بنەماڵەیە پێیوابوو سواربوونی لۆری ڕۆژێکی زێڕینە لە ژیانی ئەودا. هەموو منداڵەکان خۆشحاڵ بوون بەوەی سواری ئۆتۆمبیل دەبن، تەنیا دایک و باوکەکان نەبێ، وەک ئەوەی بۆمبای خەمیان بەسەردا باری بێت. ئەوان دەیانزانی دەردی ئاوارە بوون چییە. ئەوانیش وەک دانیشتوانی دیکەی گەڵاڵە و خەڵکی کوردستان زێدی خۆیان بەجێشت.
دایک و باوچیان وشک ببون و هیچ قصهیچیان بەدەمدا نەدەهات بەڵام بۆ منداڵەکان وەک ئەوەی بۆ سەیران بڕۆن و هیچ شتێک ڕووی نەدا بێوا بوو ئەم لۆریا لە ڕێگای چوونە دەرەوە لە وڵات لە گوند و شارەکانی دیکەی سەر ڕێگا ئاوارەی زیاتر سوار دەکات ئەم لۆریا بە ڕێگای گەیشتن بە ڕێگا سەرەکیەکان دەبێت چەندان دەشت و دەر و ڕێگای سەخت ببڕێت تەنیا شتێک هەموو ژن و منداڵێک بیری لێدەکاتەوە بۆی گرنگە ڕزگاربوونە لەو شەڕە لە شارۆچکەیەکی نزیک و هاوسەی گەڵالەدا کە ناوی چۆمانە هەر ڕۆژە و ڕێژنەیەک بارانی بۆمبا دادەکات بۆیە چەند کەس و بنەماڵەی دیکە سواری ئەو ئۆتۆمبیلە دەبن کە بنەماڵەی ڤیانی تێدایە لۆریەکە پڕ بووە لە شتومەک و مرۆڤ و بەرەو ئاوارەیی و بەرەو ئاوارەیی سنوور دەبڕێت ئەو سنوورەی کە ڕێگاکەی پڕە لە کەند و دۆڵ و ڕێگای پێچاو پێچ ڕێگا بڕین بە لۆریەکی کۆن و پڕ لە مرۆڤ مەترسی زۆری هەیە ئێستا ئێمە لە لووتکەی چیایەکی سەخت و بەفراوین کە سنووری نێوان عێراق و ئێران پێک دێنێت لە هەموو دەشت و دەرێکی سنوور لێشاوی خەڵک دەبینی کە ئاوارە بوون دوایین ڕێگەی چارەسەریانە و بەرەو چارەنووسێکی نادیار دەڕۆن ئەو ئۆتۆمبیلەی بنەماڵەی ڤیانی تێدایە یەکێک لەو هەزاران بنەماڵە کوردەیە کە لەو پەڕی بێدەرەتانی و تووڕەیی و ئازاردا لەسەر سنوور نوودەیانەوێ بپەڕنەوە ئەوەی ئێمە بە چاوی خۆمان بینیمان زیاتر لە نیوەی نەتەوەی کورد لە کوردستانی عێراق لەم شەڕ و شکستەدا بە جێهێشتنی ماڵ و حاڵ و وڵاتی خۆیان پێ لە ژێردەستەیی پەسەندترە و ڕێگای ئاوارەییان گرتۆتە بەر چەندین کاژێری پێویستە تاوەکو و نۆرەیان دێت لە سنوور بپەڕنەوە بۆیە ئێمەش ڕۆژێکی درێژ و سەختمان تێپەڕان دەبێ ئەوەش بزانین کە چەندین کاژێری دیکەمان پێویستە تا دەگەینە شوێنی مەبەست ئۆتۆمبیلەکەمان وردەوردە لە شاخ و کێوەکانی کوردستان بەرەو دەشتاییەکانی خاچی ئێران تێدەپەڕێت لەگەڵ ئەوەی کەشوهەوا ساردە ڤیان و خوشک و براکانی و هاوشێوەکانیان ناچارن بیر لە سەرما نەکەنەوە ئەوەندەی بیر لەو بۆمبارانە بکەنەوە کە شەوی ڕابردوو بەسەر شار و گوندەکانی کوردستان دەباریوە ئێستا ڤیان یەکێکە لە دانیشتوانی کەمپێکی پەنابەری گەورە وردەوردە باڵا دەکات و ڕۆژەکانی دووبارن بەڵام هزر و بیری لای گەڵاڵە و شوێنی لەدایک بوونیەتی ئێستا لەم ئوردگایە زیاتر لە 5000 کوردی پەنابەر دەژین بەڵام ئەم ئاوارەیە تەنیا پشوویەکە بۆ باوچی ڤیان چونکە پێویستە بگەڕێتەوە کوردستان و بەرگری لە وڵاتەکەی بکات ڕابێرێکی خۆش ڕادەبوێرن دڵمانگە لە خۆشە لێرەوە چونکە لێرە ژیانێکی زۆر خۆش ڕادەبوێرنوە بە چاویشمان لە دوو ماڵ و ئەوە تشتی خۆمانە بەڵام ئیشەڵە شۆرش هەر سەر دەکەویتن لێرە ژیانێکی زۆر خۆشمانەیە چونکە تەیارەمان لەسەر سەر نییە لەبەر ئەوە ژیانێکی زۆر خۆش ڕادەبوێرن و دڵمان هەر فەراحە بیر و باوەڕم ئەوەیە شۆرشی کورد هەر سەر دەکەویتن و
استا ایمال شاری رواندوزین که بدوری 8 میل دکویت سنوری ایران و لناو سنوری کرسانی عراق دایا. بشیوی چی گشتی جماری دانشتوانی ایره 5000 کسا بلام خلق لهموناو تکانی عراق و روی تیدکن. نکتنیا خلچی کرسان بلکو لهمو شارکانی عراق و لولاتانی دورو برو و کویت بوکات بسر بردن دین رواندوز. امشارا 5000 کسیا استا لشاری چی ترسناک زیاتر لهی چی دی کناتید. زور بی خلکی شاری رواندوز رویان لناو سکانی دی که کردوا. متایبت بشه چی زوریان وک پنابر رویان لولاتی ایران کردوا. دومان بر لئستا کاتک شردستی پی کردوا رواندوز بوتا سنگری پیشوی شری نیوان پیش مرگو سپای عراق. دتوانین بلین سنگرکانی پیشوی شر استا تنیا 2 کیلومتر لناواندی شاری رواندوز و دورن. او شار بردوام للاین رژیم و بمباران کراوو هر امرو بمبارانی سر ام شار من بچاوی خومان بینیو. ام پیاو بتمنو هر سی من دالکی تاک کسبون کمن لم شار بچاوی خوم بینیم. خیزانی ام پیاو لروجانی سر تای شر بلیندار بوا. کاتیک جماره ایک پیش مرگا لگل هزاران سربازی عراقی لشاری چی سخت داده زنگان. اما بینی من کتون پیش مرگا توانی ویتی ده سلاتی خوی بسر ام دولو شاخانه ده بسپینه و بیان پارزد. کلیره و برو هولیرو کرکوک دریج دبیتو. سر لشکری هیزی پیش مرگا لمشارانه ده کناوی عبدالله پشدریه پشدراستی کرده و همو ناو تکو سنگرکانی پیشوا بوردی لجیر چاودری پیش مرگا دن. عبدالله لسر ام چه و 3000 سربازی عراقی چاوری هیرشی هیزی پیش مرگا دکن. ایمه بر رگای تهران و برو کردستان هاتین. کردکان رینمایان پیداین و هاوکاریان کردین که سیارکان من با کرد داپوشین با اوی کمترین زیان من لفروک زنگی کانه و برب کوید. کردستان به هوی حکومتی ناوندی و ولاته چی هجاره. بلام کردستان ولاته کی جوان و خورسکه بچه و شاخی برستر لسه 3000 متره و بدولو گلی رازاو و سرچاوی آوی روباری سازگار. ناکوکی نوان ایو و حکومت عراق لسر چیه؟ ناکوکی من لگل بغداد لسر 6 خالی سرخیه. خالی یکم نبونی دموکراسیه لعراق. اما داوا دکین لە بەغدا حکومەتێکی هەڵبژێردراو هەبێت. پێویستە هەڵبژاردن بکرێت بۆ ئەوەی خەڵک بڕیار بدات. هەروەها هەموو حزب و پێکهاتەکانی عراق بەشداری ئەو حکومەتە بن. پێمان وایە یەک حزب بە تەنیا ناتوانێت ئیدارەی هەموو وڵات بکات. لەسەر ئەم خاڵە بەغدا ناکۆکە و پێیان وایە دەبێ ئەوان هەر بەم شێوەیە لە دەسەڵاتدا بمێننەوە و هیچ ڕێوشوێنێکی دیموکراسیانە نەگیرێتە بەر بۆ دروستکردنی حکومەتێکی دیکە. خاڵی دووەم ئەوەیە ئێمە داوامان کردووە ئەنجومەنێکی شەرعی یاسادانان هەبێت لەلایەن خەڵکەوە هەڵبژێردرابێت لە ژێر ناوی ئەنجومەنی نیشتیمانی. هەروەها پێویستە لە ناوچەی ئۆتۆنۆمی کوردستانیش ئەنجومەنێکی یاسادانانی ناوچەیی هەبێت و لەلایەن خەڵکی کوردستانەوە هەڵبژێردرابێت. خاڵی سێیەم لەبارەی خاکی کوردستانە. ئێمە پێمان وایە خاکی کوردستان چەند ناوچەیەکیش دەگرێتەوە کە لە ڕووی مێژووی و جوگرافیەوە سەر بە کوردستانن، وەکو کەرکووک کە ناوچەیەکی دەوڵەمەندە بە نەوت. هەرچەند لەسەر ئەو خاڵە لەگەڵ حکومەتی ناوەندی هاوڕاین کە پێویستە نەوت سەر بە حکومەتی ناوەندی بێت وەک سامانێکی نیشتیمانی. خاڵێکی دیکە لەبارەی بودجەیە. ئێمە داوا دەکەین ئەو بودجێ دەدرێتە ئێمە پێویستە بە گوێرەی ژمارەی دانیشتوان بێت دوای لێدەرکردنی خەرجەکان. خاڵی کۆتایی ئەوەیە پێویستە کورد بەشدار بێت لە حکومەتی ناوەندیدا بەتایبەتی لە جومگە سەرەکیەکاندا، وەک سوپا و هێزە ئەمنیەکان، وەزارەتی دەرەوە، وەزارەتی ناوەخۆ، وەزارەتی بەرگری، وەزارەتی نەوت و چەندین شوێنی دیکە. بەڵام ئەوان قبولی ناکەن و دەڵێن ئێوە ئۆتۆنۆمیتان هەیە کەواتا چ پێویست دەکات بەشداری حکومەتی ناوەندی بن. ڕەتی دەکەنەوە کورد لە بەغدا پۆستی وەزیر وەربگرێت. هەروەها هەندێک پۆست کە پۆستی گرنگ نین. هەمووان دەزانن ئێستا لە عراق وەزیر هیچ دەسەڵاتێکی نییە. وەزیر وەک کەسایەتێکی سیاسی تەماشا ناکرێت، تەنیا دەسەڵاتی جێبەجێکردنی بەدەستە. لەبەرەوەی هەموو سیاسەتەکان لەلایەن فەرماندەی گشتی شۆڕشەوە دەردەکرێن. وەزیرەکان هیچ قسەیەکیان نییە لە بڕیارە گرنگەکاندا.
چکدار کوردەکان پێیان دەگوترێ پێشمەرگا وشەی پێشمەرگا واتە ئەوانەی ڕووبڕووی مردن دەبنەوە ئێستا ژمارەیەکی زۆر لە کوردەکان کە پێیان دەگوترێ پێشمەرگا لەم ناوچەیە کۆبوونەتەوە کە 80% خاچی کوردستان پێک دێنێت پێشمەرگەکان لە گروپی 20 کەسیدا ڕێکخراون ژن و منداڵی کوردەکان یان ئاوارە و پەنابەری ئێران بوون یان لەو ئەشکەوت و شاخانەدا خۆیان شاردووەتەوە شاخ و دەشت و دەری کوردستان پڕ لە ئەشکەوت و شوێنی خۆشاردنەوە لەم ئەشکەوتەی نزی گوندی ڕێزان زیاتر لە 75 کەس خۆیان تێدا هەشارداوە زیاتر لە دوو مانگە سەرما و شێداری ئەم ئەشکەوتە بووەتە جێگا و پەنای 75 کەس لە ئەشکەوت و حەشارگەی ئاوارەکان چەندین نەخۆشی جۆرا و جۆر بەرچاو دەکەون ژان مانزۆر قورسە دونێ مندارەکە نەخۆش بووە ئەلعانم کۆسیدیانێ زوو بەیانی تەواو بووە ژانی و هەتسیێ جا چەنگی تر لێرە قەرارتان ناوەکە بژین هەتا کەی لێرە بی دەست حەتینە لە ناخۆم بواک بوونی هەموو تەنا بۆ نوشتیم ودا سبیانی مندارم بەراکرێنە بسبیانی زوو تەواو بوو لەم ئەشکەوت و حەژارگانەدا ژن و منداڵی کورد خۆیان شاردووەتەوە هیوای زۆریان هەیە و چاوەڕوانن کە پیاوەکانی کورد لە شەڕەکانیان سەرکەون ئێمە لە ئەندامێکی پارتی دیموکراتی کوردستانمان پرسی ئایا ناکرێ ژنانیش لەم شەڕانەدا شان بەشانی پیاوان بەشداری شەڕەکان بکەن بێگومان ئەم شەڕە شەڕی ژنانیشە ئێمەش پشکی خۆمان لە شەڕەکەدا هەیە دوێنێ مەکتەبی سیاسی و مەکتەبی سەربازی ڕێگەیان بە ئێمەی ژندا چەک هەڵگرین بۆ ئەوەی لە دژی سوپای عێراق شەڕ بکەین هەروەها ئەم ماسکەمان ئامادە کردووە دەمانەوێت لەو کاتانەدا بەکاری بهێنین کە فڕۆکەکانی عێراق چەکی کیمیایی و گازی ژەهراوی لە دژی ئێمە بەکار دەهێنن ئەم ماسکەمان بۆ گوندنشینانیش ناردووە ئەوانیش حەزیان پێکردووە ژنانی ماڵ و منداڵان بەکاری دەهێنن بێگومان دروستکردنی ئەم ماسکە زۆر ئاسانە و ئەو قماشەش ماسکەکەمان لێی دروست کردووە زۆر هەرزانە و لێرە زۆرە دەتوانین بە دەستی خۆمان بۆ خۆمان و منداڵان دروستی بکەین سەرکردایەتی و ڕێبەری ئەم شۆڕش و بەرخۆدانی کورد هەروەک پێشتر لەلایەن سەرۆکێکی 71 ساڵیەوە سەرکردایەتی دەکرێت کە ناوی مەلا مستەفایی بارزانیە ئەو زۆر شارەزایە لەوەی کە لە شوێنێک بێت کەمتر کەسێک بتوانێت پەی پێ ببات ئێمە مۆڵەتی ئەومان پێدراوە کە وێنە و دیمەنی بگرین بەڵام مۆڵەتی تۆمارکردنی دەنجیمان نەبوو چونکە دوو ساڵ پێش ئێستا 11 کەس لە پیاوانی ڕژێم بە ناوی گفتوگۆ و سەردانی کردن هەوڵیان دابوو تیرۆری بارزانی بکەن چەند مەلایەکیان ناردبوو کە هەموویان کوژران و تەنیا ئەم ژەنەراڵە شاخاویە زیندوو مایەوە من لێم پرسی چەندین جار ڕژێمی عراق بەڵێن و پەیمانی داوە بە کوردان بەڵام هیچ ئەنجامێکی نەبووە ئێوە تا چەند متمانە بەو بەڵێنانە دەکەن بارزانی گوتی بەڵێ وایە ئێمە دەمانەوێت ئەوەی باشە بوونەتەوەکەمان ئەوە بکەین کات زۆر لە بەرژەوەندی ئێمەدا نیە بەڵام ئەوە ئاواتی ئێمەیە و هەر ئەمەش ڕوودەدات لە بارزانی پرسی ئایا ئێوە دەتانەوێت هەروە لەم بارودۆخە هەوڵ بۆ ئاشتی و بەدەستهێنانی مافی خۆتان بدەن بەڵێ ئێمە ڕاهاتووین لەسەر بێبەڵێنی دوژمنەکانمان لەسەر دوڕندەیی ڕژەیمی بەعس ئێمە دەزانین لەم شەڕانەدا زیانی زۆر دەبینین بەڵام دڵنیان بە ئامادە کانمان دەگەین و ئاشتی و ئازادی بۆ گەل و وڵاتەکەمان بەدیدێنین ئەم شەڕە شەڕی ئازادیە بۆیە بۆ کورد شەڕی دیاریکردنی چارەنووسە داگیرکەرانی کوردستان و ڕژێمەیەک لە دوای یەکەکانی عراق هەمیشە تۆمەتی ئەوە کە کورد و شۆڕشەکەی دوژمنی عەرەب و بۆ بەرژەوەندی ئیسرائیل و ئیمپریالیست کار دەکەن دەدەن نەپاڵ کورد ئێمە ئەو پرسیارەمان لەو سەربازە عێراقی عەرەبانە کرد کە بەدیلی کەوتوونەتە دەستی پێشمەرگا بۆ چوونی ئێوە چییە لەسەر ئەو شەڕی ئێستا لە کوردستان لە ئارەدایە؟ لە ڕاستیدا ئەو شەڕەی ئێستا لە کوردستانەیە؟ بەڕای من شەڕ یەک ڕیزی نیشتمانی تێک دەدات دەبێتە مایەی لێکترازانی برایەتی نێوان نەتەوەکان هەمومان جا کورد بین یان عەرەب عێراقین پێش هەموو شتێک عێراقین
كواتام شر لنيو يقل دايا لانجام دا امقل لاواز دبيت بهستي كي باكوا داوال راي قشتي جياني داكين هل وستيان هبيت بو وستاندني ام شره كا خزمت ببرجواندي نشتماني ما ناكاتو خزمت بقلي عراق ناكات حكومتي عراق كومكو هاوكاري ليكيتي سوفيتا و بيدقات آيا ايوا نيازي اوتان هي داوي هاوكاري لولاتي قرتوكاني امريكا بكن اما داوي هاوكاري من لهمو ولطان كردوا وكو امريكا تناند داوي هاوكاري من لا يكيتي سوفيتيش كردوا داومان كردوا چي دي چك بو عراق ننهرد پيوست فشار لسر بغداد دروس بكن بو راگرتني شار اما پيوست من با هاوكاري مرويا پیوست من به هاوکاری سربازیه، پیوست من به هاوکاری دارائیه، پیوست من به هاوکاری سیاسیه، به طیبت پیوست من به ویه دولت تک دوزی ایمه بگینه تنتویه گرتوکان، هیوه دارین ولاتان به پیر داوکاری کمانه و بین، هر جور هاوکاری که من پیشکش بکرید، یرمتی دوزه کمانه داد، به داخوه دوزه کمان تاراده کی زور للهان ولاتانی جهانه و پشجوی خراوه، هیوه دارین ورده ورده او پشجوی خسنه کم بیتوه.